سما بر لهمو شتیگ زمانو دیالوگی جولکانی جستیا لگل بینری داو دشید وگ آزاد کردینی جستش لی برواندید. جا لهر کاتو لهر چشوینگ دا بید. ام هنر بالایا بشکی دانا براو لهمو جانر هنریکانی ترو هر وها وگ دا گوترید لکوی چمککانی جیان دا آماده ای هیا لو روانگی اوی بر لقصه کردنو نوسینیش سما هبوا. کاروان عمر هنرمندی که سماکار یک یک لا پیشنگ کن، البد اگر پیشنگ سرک یک نبید، لو هولانی ددرین بوجه گیر کردن و توکمه کردنی ام هنر بالایا لسر بنما و پرنسیپ زانیسی و هنر یکانی تایبد بسما. که کاروان سپاس دکم با آماده بوند لزایلی دهنانی ام هفته من دو، یکم پرسیاریشم اویا، آیا دکرید همو اوانی لشانو نامکان دا یان لفیلم سینما یکان دا سما دکن بسماکار ناو دیر بکرین؟ زور سپاس سرطا هروخان بله دیاره ایمه که الین سماکار واتا پیشه سمایه زور جیاوازا لأکتریک لفیلمکا یا لسانوگریکا کاری کوریوگرافی بو اکر دیاره بپی بابتکا او اکتره حال اصی بو کاره بلا مرزنیه اما سما کار بید کاتا دوشت جا کم ایک شانو سماکاری پیشهی تنها وکونا که پی اجی بلکو وکو اولاینش که بشیوی چی اکادمی قناخ با قناخ فیری سما بوا خوراگری بو فیربونو بو زانستکه زور جاوستره بلام اما با واتایش نه اگر یکی نیخوه نبید خوراگری یا خود توانای جستهی نیه بلام دیاره لهمو دوخکانه سماکاری پیشهی او کسی که بردوام هم لسر سما اجی و هم وک سماکاریک جیان اکات اینجا لهر شونه که بید کاری خوی بکات بله کاروان عمر چند یک بروی بویوه که هنری سما لهمو جانر هنری کانی تر دیرین ترا بله من بو اما علیم نوسران اندیشو هوشیاری و ناهوشیاری و پنجهان لگل شاویان بکاره هینن موسیق جنان به همان شیوا و شیوا کاران رنگو اندیشو خیال و هوشداریان و ها به همان شیوا شانو کارو سینما کارو همو جانر کانی تر اجلا وینه آکن سما کار لپال همو امانا لپال وینه کاری شیوه کاری بیر کردنوا بلان بیر کردنوی جسته شیه نک هرمیش سما کار همو جسته اجلا لکاتی سمایا سما کار ایش به حوشداری و نهوش یاری اکات ل ساعت وقت و لگوران کاری های بر دوام و بر بینر اکوید جاوازه که اما بوی اتوانم بلم سما لبرو ایم بم امیر دست بیا که جسته یکسر زور جاوازت رو کلوی ایم لرهی نوسین و قلم بگریم بدست بانو اشی و کاری گونی خود امیریشی موسیقی من بدست رو بیا که وقت سما کار بزمانی جسته به زمانی بابلین بیر کردنوا و جستی بیر اکاتو رکاتی سمایا شیوکاری هی و اینکاری هی و ایش لشوینا اکات بردوام زمین و آسمان راست و چپ و همو پیش و پاس همو پیک و گری اداد لسمایا که بله که کاروان ایمه دزانین دشد لکومالگا پیش کوتو کنده هنرمندی سماکر پیگی تایبتی کومالایتی هنری هبید ایل کومالگا کانی روشالاتی نوراست دا چونه؟ بله اما براستی رجیشی اگر تو با شهرستانی تی کومالگا کانی روشالاتی نوراست مبستم ایما بلید پونالید شهرستانیتی که دوار نشینکان جر دوارکان استردمی که دیرین و زوربی کات بناوی آینکو هاتو تناو کلتوری ایما بلام دیار لره آینکو هاتو تناو کلتوری ایما بلام کلتوری ایما لبنسیا
ڕێزگرتن بووە لە هەموو ژانرە هونەرەکان و لە کولتور بەگشتی ئەگەر بگەڕێنەوە بۆ مێژووی کۆن پێش هەموو ئەو پەلامارانانەی کە کراوە بۆ سەر خاکی ئێمە و بۆ سەر کولتور و شارستانیەتی ئێمە بە ئێستاشەوە. ئەگەر دیقەت بین بەڕاستی با بڵێن مرۆڤی دۆگما، مرۆڤی کۆنە پەرست بەردەوام لە برەودانایە، بۆی هەستەکەیت کۆمەڵێک تێگەشتن هەیە بۆ هونەرمەند بەگشتی، بەڵام بۆ سەماکار دوجار قورسە. لەبەر ئەوەی سەما هەر لەو با بڵێن کولتوری دەوارنشینەوە بەردەوام وەکو سەیرکراوە کە ئەمە بەس بۆ سێش بەخشینە، سێژە بەخشی بە پیاو ماقوڵان، بە پیاو مەبەستم ئەو پیاوەتی کە لە ناو کولتورا باسەکرێ. بۆ نمونە لە کۆنا لە لایەو دەوارنشینانە سەماکار بۆی نەبووە شایەتی بە وەکو مرۆڤێکی ژمارە، هەر بێ ژمارە سەیرکراوە یاخود هونەرمەند بەگشتی وەک ئەوە سەیرکراون. ئەکرێ بە چێژ ببەخشێ، بەڵام وەک مرۆڤ ناکرێ مابڵێن ئەژمار بکرێ، کە ئەمە خۆی بۆ خۆی هیوادارم ئێمە قەت بۆەوە نەگەین، بەڵام بڵێ دوونەڵێ شەپۆلێ گێ ئیش بۆ ئەوە کات لە ناو کولتوری ئێمە بەداخەوە. باشە، ئاستەنگەکان بۆ تۆ وەکو سەماکارێک چین؟ مەبەستم ئاستەنگەکان بۆ تۆ لە ناو کۆمەڵگەی کوردیدا، مەبەستم لە سویسرا نیە کە جەنابت خۆت لەوێ دەژیت. بەڵێ، ئاستەنگەکان ئەگەر لایەنی پەروەردەیەکەی باس بکەم، ئێمە بیرمان نەچێ پەروەردەی ئێمە پەروەردەیەکی زۆر کۆنا و زۆر لاساییکەرەوەیە، بەبێ ئەوەی ئێمە پەروەردەیەک داڕێژین کە مرۆڤی ئێمە پێویستی پێیەتی، ئەو مرۆڤەی کە لە ناو سروشتێکی جوانایە کە ڕەنگی جوانی هەیە، کە بیرکردنەوەی جوانە کە پەسەندی هەموو ئەوانی تر ئەکا، مێژووی ئێمە بە مەناسراوە و کە بەڕاستی شارستانیەتێکە کە شکۆتیایە باوە بۆ هەموو مرۆڤەکان. ئیجا لایە من بەردەوام بەر ئەماکەم لەبەر ئەوەی پەروەردەمان خۆی بە شێوەیە لە شێوەکان زۆر دواکەوتووە کە ئیتە سەر پەروەردەی جەستە، هیچ جۆرە ئەتوانم بڵێم تێگەشتنێک نییە جەستە بۆ بێ پەروەردە. زۆر کەس ئەڵێ جەستەم چیەتی بۆ پەروەردەی بمێ، ئەڵێ بۆ بجووڵێم. هەرچەندە لە ئێستایە زۆر جووڵە پەیا بووە دیارە، ئەگەر باسی 2008 یاخود 2005 و ئەو ناو بکەین، بەڕاستی سەما زۆر کەس نێناسی جووڵە جەستەی و جووڵەی ئەکادیمی و ئەمانە نەبیستراو نەزانراو، بەڵام تا ئێستاش نەگەشتۆتەوە ئاستەی با بڵێین پەروەردەی جەستەمان هەیە بەو شێوە ئەکادیمی زانستیە، بەو تێگەشتنەی کە جەستە بەشێکی گەورەی ژیانی ئێمە و بەردەوام هاوڵیمانەکات تاوەکو ئەو کاتێک کە ئێمە لێرە نامێنین. بەڵێ کا کاروان، کاتێک کە خۆم ئامادە ئەکرد بۆ ئەم دیمانەیە، بەڕاستی یەکێک لە دیمانەکانی جەنابتم بینی کە زۆر سەرنجی ڕاکێشام لە دیمانەیەکدا، تۆ دەڵێی سەمایەک بکە و مرۆڤێکی کۆنەپەرست ئاشکرا بکە. ئایا سەماکردن دەتوانێت بەکاربهێنرێت بۆ شکاندنی بارە باوەکان؟ بەدڵنیاییەوە ئێمە چۆن بتوانین ئەم مرۆڤە کۆنەپەرستە کە دژ بە جووڵەیە، خۆی بابەتەکە ئەمەیە، ئەمان هەموو جووڵەیەک بە گومان لێ ئەڕوانن، لەبەر ئەوەی هەموو جووڵەیەک واتە کەسێک ئێوێ ئازاد بێ، ئەوێ لەم پێستە بچێتە دەرەوە، ئەوێت ئێرە بەجێ بێڵێ بچێتە ڕووبەرێکی ترەوە، ئەوێت بفڕێ. ئەمانە بەڕاستی بۆ ئەو کەسانەی کە خۆیان لەوە ئەبینەوە کە ژیان لێرە نییە، ژیان لە شوێنێکی ترە و خۆیان هەڵەگرن بۆ زەمنێکی تر کە خۆیان باوەڕیان پێیەتی، ناتوانن لەگەڵ جووڵە و سەمایە بێنەوە. بۆیە ئەکرێ ئێمە لە ڕێی سەماوە، بە تایبەتی لە ڕێی سەما چارەسەری، لە ڕێی دەربڕینی جەستەیی و لە سەرنجدان و قسەکردن لەسەر ئەوەی کە
بۆ نمونە دوو لە هۆرمۆنەکان کە هۆرمۆنی ئاسودەبەخشی ئاسودەییمان پێبەخشن لە کاتی سەمایە کە سیرۆتۆن و دۆپامینە چۆن ئەمانە تێبگەن کاکە سەما لە دەرەوەی ئەمە ژیانە لە هەر شوێنێک جووڵە نییە ژیان نییە ئەم ئەستێر ئەم گۆی زەویەی ئێمە لە جووڵەوە هاتۆ تەکایەوە لە جووڵەوە سەری هەڵاوە ئێستاش سبەی ئێمە ئەم ڕۆمان تێپەڕانەوە کەواتە هەموو شتێکە جووڵێ ئەوە مرۆڤی ئێمەیە هەمووینا ئەوەی کە دۆگمایە ئەوەی کۆنە پەرستە ئەوەی کە ئەو تەوژمی کە پێ ئەوترێ سەلەفیزم بەڕاستی کە ئێستا ئەوێت هیچ لەسەرۆک کە تۆ دانیشە و بەسێری سەرۆک ئەمە خۆی بۆ خۆی هەڵەیەکی گەورەیە دوا پرسیارم هەرچەندە کاتی بەرنامەکەمان زۆر کەم ماوە دوا پرسیارم ئەوەی ئایا سەما دەنووسرێتەوە وەک ئەوەی کە پێی دەڵێن کۆریۆگرافی دەنووسرێتەوە بەڵێ خۆی کۆریۆگرافی بەڕاستی بابەتێکی زۆر گرنگە جیرایە کەمەوە دەنووسینەوەی سەما بەڵام ئایدیایەکمان هەیە و چوارچێوەیەکی بۆ دائانین و جووڵەکان ئەدۆزینەوە بە پێی ئەو بیرۆکەی کە هەمانە لە پاڵیا دوایی مووسیک جێت وە کەرەسەی جووڵە بنیاد ئەنین کەواتە بڵێیت تونەڵی زۆرێکە لە پلاندانانێک تا ئاستێکی زۆر ئەچێتە بواری نووسینەوە نووسین بەجەستە و دیالۆگ بەجەستە ئەتوانم زۆر بە کورتی ئێستا تەنها بەس ئەمە بڵێم کە ئێمە هەنگاومان بۆ ناوە لە کوردستان دیارە ئەم ساڵ لە هاوینە ماستەر کلاسێکمان هەبوو لە بواری کۆرۆگرافی بۆ ناسانی ئەو بابەتە بەڵێ کاروان عومەر هونەرمەندی سەماکار لە دیمانێکی تایبەتدابوو لەگەڵ زاڵەی داهێناندا و چاومان لەوەیە دیدار و دیمانی زیاتریشمان لەگەڵ ئەم هونەرمەندەدا هەبێت هەتا زیاتر بتوانین نهێنی ئەو دیوە نەزانراوەکانی هونەر و هونەری سەما و ئەزموونی کاروان عومەریش بزانین ئەڵبەت بێ لەوەی کە بە ئیجگار گرنگی دەزانین بەردەوام قسەمان هەبێت لەسەر زمان و کولتوری جەستە کە کاروان سپاس دەکەم زۆر سپاس هێرۆ خان دیارە من ئاسوودە و لە هەمان کاتە ئامادەم بۆ ئەم بابەتە و زۆر سپاسی دەنگی کوردی رادیۆی ئەمریکا ئەکەم بەڕاستی کە ئەم پێشنیاری کردووە من ئامادەیم هەیە بۆ ئەو بابەتە سپاس بۆ تۆ زۆر سپاس